لە بەغدا مابوویەوە. ئێمە پێشتر لە پەرلەمانی کوردستان نامەیەکی فەرمیمان ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستان کردبوو لە کاتی گەڕانەوەی شاندی باڵای دانوستانکار بێنە پەرلەمانی کوردستان بۆ هی کۆبوونەوەیەکی فراوان لەگەڵ سەرۆکایەتی لیژنەی دارایی، لیژنەی سامانە سروشتیەکان، لیژنەی یاسایی، سەرۆکی سەرجەم فراکسیۆنەکان ئەنجام بن بۆ ئەوەی لەوێ وردەکاریەکانی گفتوگۆکانیان ئەو خاڵانەی کە خاڵی جێی ڕێککەوتن بووە، ئەو خاڵانەی کە جێی ڕێکنەکەوتن بووە هۆکارەکانی ئەوەی کە بۆ تا ئێستا حکوومەتی عێراق ئامادە نیە شایستەدارەکانی هەرێمی کوردستان بە وەڵامی ئەو دەنگۆیانە بنەوە کە قسەیەکی زۆر لەسەر ئەوە کرێت کە ئەگەر هەرێمی کوردستان تەواوی نەوتی هەرێمی کوردستان مەسەرەن ڕادستی حکوومەتی عێراقایە لە بەرامبەرەوە شایستەدارەکانی هەرێمی کوردستان وەرەگیرێتەوە یان نا کۆمەڵێک پرسیار لای تەواوی فراکسیۆنەکان هەن لای لیژنە تایبەتمە چکەم بابەتێکی تەکنیکی وردە بۆی ئێمە ئەو سێ لیژنەیەمان اختیار کردو هەم لیژنەی دارایی هەم لیژنەی وزە و سامانە سروشتیەکان هەم لیژنەی یاسایی و لایەنێکی سیاسیشی تیایە بۆی پێویستمان زانیوە تەواوی سەرۆک فراکسیۆنەکان داوەت کەین و تەنانەت ئەو پەرلەمانتارانی کە پەرلەمانتاری سەربەخۆن داوامان لێکردن لە ناو خۆیانە ڕێکەوە نوێنەرێک دیاریکەم بۆ ئەوەی بێن بۆی تەواوی ئەو فراکسیۆن لە ناو پەرلەمانی کوردستانە بن ئاگاداری وردەکاریەکان کاکێ من سەبارەت بەو ڕاپۆرتێکە پێشتر حکومەتی هەرێم بۆ پەرلەمانی نان بان زگەل لەوە زیاتر دەتانی ئێوە چی دیکە بزانن بەتایبەتی لەسەر دوای ڕێککەوتن بان کە لە بەغدا کراوە و ئێوە دەتانوێت چی بپرسن سەبارەت بە گرێتی لە پەرلەمانی عێراق چۆن ئەو ڕێککەوتن ئێمە ئەو ڕاپۆرتە دیارە حکوومەتی هەرێمی کوردستان ڕاپۆرتێکی زۆر وردەکاری باشی بووە پەرلەمانی کوردستان ناردەوە ئێمە بڵاویشمان کردەوە ئەم ڕاپۆرتە کرۆنۆلۆژیایەکە لە دوای دەست بەکاربوونی کابینەی نوێم کاتێک کە سەرۆکی ئەنجومەنی وەزیران بە هەفتەی یەکەمی دەست بەکاربوونی لەگەڵ شاندێکی باڵا چوونەتە بەغدا هەتا دوایین شاندی هەرێمی کوردستان وردەکاری کرۆنۆلۆژیای تەواوی دانیشتنەکان بووە لەگەڵ تەواوی ئەو بەڵگانامانەی ئەو نامانەی کە لە نێوان شاندی دانوستانکار و حکوومەتی عێراقیە ئاڵوگۆڕ کراون ئێمەمانەوێت لەم دانیشتنە دوایین سەردانی وەردی دانوستانکاری هەرێمی کوردستان کە لە بەغدا بوون بۆ ماوەی دوو هەفتە ماونەتەوە لەگەڵ تەواوی کوتلە سیاسیەکان دانیشتوون لەگەڵ سەرۆکی ئەنجومەنی وەزیران لەگەڵ وەزیری دارایی لەگەڵ وەزیری نەوت لەگەڵ بەرپرسانی لایەنی تەکنیکی عێراقی لە دانانی بودجا لە دانانیە بۆ گفتوگۆکردن لەسەر جێبەجێکردنی یاسای پڕکردنەوەی کورتێنانی دارایی ئەمانەی وردەکاریەکانی ئەو دوو هەفتەیە بزانی کە چی ئیزافەیەک لەسەر ئەو ڕاپۆرتە کراوە بۆی بەرچاوڕوونێکی تاوەلای پەرلەمانی کوردستان هەبێ و بۆ هەردوو ئەگەرەکە لە ئەگەری ڕێککەوتن ئایا ئەگەر ئێمە ڕێکیش کەوین و حتا تەنانەت یاساکەش جێبەجێ بکرێن یان یاسای بودجەی 2021 لە پەرلەمانی شتێپەڕێ ئایا حکوومەتی عێراق توانای دارایی هەیە ئەم ڕێککەوتنە جێبەجێکە یان ئەگەر تواناکەی هەبێ بەڵام بڕیارێکی سیاسی هەبێ نەوێت جێبەجێیکە بۆیە بۆ ئێمە گرنگە کە لە نزیکەوە ئەم وردەکاریانە لە شانی دانوستانکار بزانین هێشتا ئەم کاتەکەی دیاری نەکراوە بەڵام هەر کاتێک پێویستی ئەم شاندە ئەڕواوە لە کۆبنەوەی هەر سێ سەرۆکایەتەکەشان بابەتە گفتوگۆی لەسەر کراوە شاندی دانوستانکاری حکوومەتی هەرێمی کوردستان پێویستی بە پشتیوانی سیاسی پەرلەمانی کوردستانە پێویستی بە پشتیوانی لایەنە سیاسیەکان هەیە و ئەوەندەی من ئاگادار بم دوای دانیشتنیان لەگەڵ پەرلەمانی کوردستان شاندی دانوستانکار سەردانی حیزبە سیاسیەکانی شەکاوە لەگەڵ شاندی حیزبە سیاسیەکانیش کۆبێتەوە ئەو کات گفتوگۆ لەسەرەوە کرێت کە کەی بە سەرپەرشتی لە سەرۆکایەتی هەرێم بەڕێ سەرۆکی هەرێم بێ یان یەکێک لە جێگرەکانی سەرۆکی هەرێم بێ شاندێکی سیاسیش بچێتە بەغدا ئێمە بڕیارمان نابوو کە شاندێکی باڵای پەرلەمانی کوردستان سەردانی بەغدا بکات بۆ دەربڕینی پشتیوانی سیاسی شاندی دانوستانکاری حکوومەتی هەرێمی کوردستان هەم لەگەڵ پەرلەمانی عێراق کۆبوونەوە بکەم لەگەڵ لایەنە سیاسیەکانی عێراقیش بەڵام چاوەڕێی ئەومانە کرد ئەم شاندەی دانوستانکاری حکوومەتی هەرێمی کوردستان کاتی زۆر زیاتریان بەخشیە لایەنی عێراقی بۆ ئەوی بیسەلمێن کە هیچ بیانوێک نەماوەتەوە ئێمە چاوەڕێکەین ئەمڕۆ لەم کۆبوونەوەی ئەمڕۆە گفتوگۆیەوەکەین تەتەڵەی ئەوە شەکەین پێویستکە شاندی دانوستان شاندی پەرلەمانی کوردستان لە هەفتەکانی ئایندە بەڕێوە چێت من لێستادا نرخی دۆلار بەرز بۆتەوە بەشێک لە کەلپەرەکان لە بازاردا گران بۆتەوە ئێوە بەتەمانی نهیز دانیشتنێک بەسەر ئەم بابەتە ڕێکخەندی زیادە شتێکتان بۆ نەهاتووە ئێمە لیژنەی تایبەتمەندبانەوە لیژنەکانیش ڕاستپێدان بە دۆداچوونی ورتریان کردەوە ئێمە خۆتان نزانن باش یەک دوو ڕۆژی تر کۆتایی وەرزی پاییزەی ساڵی دووەمی خولی پێنجەمی پەرلەمانی کوردستانە بەڵام ئێمە لێرە ڕایگەیەنین ئێمە ڕەنگە بەڕاگەیەندراوێت کۆتایی خولەکە ڕاگەیەن بەڵام لە هەفتەی ئایندەوە کۆبوونەوەتی ئیستیسنایی پەرلەمان دەست پێیەکا بە پێی پێڕاو مادەی هەشت هەم سەرۆکی پەرلەمان هەم یەک لەسەر سێ ئەندامانی پەرلەمان بۆ ئەو بابەتانی کە بابەتن پێویستن بۆ حکومڕانی هەرێمی کوردستان بۆ بژێوی ژیانی خەڵکی کوردستان ئەوەندەی پێویستکە ئێمە کۆبوونەوەتی نائاسایی بەڕێوە بین زۆر لە سیاسەت گەشتبین و ڕەشبین نیە بێ واقعبین بی. That's what's possible.